سەلام کاکە باشی جەماعەت ئەحواڵتان جەوتان کووە؟ حەزم لێ هەندێک پێ بکەنن پێ لە پاش ئەو پۆستەی ڤیدیۆیەکی میرانی یەکەم لە مسڕ بوو ها بە streak لە بۆی ناردیمە گۆرانی شەکیرای دەرێتەوە ئەوەی مۆندیالی بەس دادەنێم پۆست دەکەم یانی هەر شتەکتان لێ هات ئەمنە حەقم نییە ئاگەدار بە لێ بەرپرسیار نیمە من. ئەوجە لۆ خۆتان خۆتان relax کن و ئەوجە جێ لە ئەوکەی ڕاگرن. تەبعەن هەموو ڕۆژێ من جێ لێ ڕانەگرم ناتانم ناحەوێمەوە ئەو ڕۆژەی تەواو ناکەم بە جدی بە جدی کەیف خۆتانە. ئامینا مینا ئێ ئێ وەکا وەکا ئێ ئێ ئامینا مینا تاپەر بستە شۆڕیکە ئامینا مینا ئێ ئێ وەکا وەکا ئێ ئێ ئامینا مینا ئەمریکا بستە شۆڕیکە. جەماعە گۆران ئەوە لۆ کرد بەس ئەوەلی ڤیدیۆکەی ببینە. جەماعە چۆنن؟ باشن؟ ئەحواڵتان دەنگ و باستان؟ هیوام وایە ڕۆژی باشتان نەبی، ڕۆژی خۆشتان نەبی. بە ناوی خۆم و کاک گۆران و کاک میرانی خۆشەویست هیوادارم هەر باش و سەلامەت و لەش ساغ بن، هەر هەبن، هەر لە خەندە و پێکەنیندا بن ئینشەڵڵا. ئەوڕۆکە بە مەعنای کەلیمە دڵتان خۆش دەکەم، بە مەعنای کەلیمە هاتینەوە مەیدانەکە و ساحەکەی کۆنتڕۆڵ دەکەینەوە. بەخوا تۆپەکە لەکنە خۆمان جوانە و لەکنتان دەبین و ئەمەش لە خزمەتتاندا دەبین. بە قورعان دەستتان خۆش کامیرامی بگرە. وەڵا لۆ ئەوە قۆڵۆنی گەلە گەلە باشە بەخوا خوا لە جدیمە بخۆ. مامە وا دەخۆم بە قوربان دەبم. بخۆ. چێ قسانە. کەسێ نەزانێ ڕۆژە 20 تڕی دەکەم. نا خوای نا ڕۆژ ئەوە نیە نا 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 وەڵا تاش جێم لێ نەبووە. دەبی میرانی کوڕی. میرانی سامتا. ئەرێ وەڵا ئەرێ وەڵا. قاسمي كذا دري كاكا تعال تعال ايش تسوي؟ ما عندي دوكان يعني دوكانين نيرجع ما عندي دوكان. ايوه قرباني. هسه عندي دوكان. هسه هسه والله هسه عندي دوكان. والله اكو اكو والله اكو تعال والله براو عربي كتفوله بخواي. اريو ئەتو ئینگلیزیەکە جێلینە بە قوربان. كمان بانجليزي قصيبك بانجليزي. اري والله اري والله sit down انت. علاقینەکە نایەتە دەرێ دەمەکە لە سەو جادە ڕاگرتوو. سلام علیکم. سلام علیکم. کاک میران چۆنی؟ سلام علیکم چێ سلام علیکم. سلام علیکم. سلام علیکم. سلام علیکم. سلام علیکم. علیکم السلام ورحمة الله سلام علیکم. وبرکاته. برای مسلمان یاخوا بەخێر. سلام علیکم. کابرای کاک گۆران یاخوا بەخێر. کاک گۆران بەخێر بێ ئاوەدان کردو بەس برێ سلام علیکم. سلام علیکم. لا حول ولا سلام علیکم. سلام علیکم. میرەکە بە قوربان دەم ئەو جەرگت دەخۆم برای خۆم دەبەسمەوە. قوربان دەم. باشە تفەی نەکەم ڕاترم لە تاقیەم. ئینشاڵا لە خۆشی شاری دارەبن یەک پارچە دڵی نۆرە گۆلێن لە سناپەکەی ئێرانی بەردەوام دەبین نۆرە. جانا ئەوە قسە لە کوێ دەکەی؟ ماما دو سێ ڕۆژ بوو سناپ نەکرد فانەکانم دان گۆرە گۆلە لە چیەوە گۆرە گۆلە هاتە. وەڵا. ئەرێ وەڵا وەیە. بە قوربانە میرۆکە. چی پێی گوتی ئەو شتەی دانی کاک؟ والله عیب بە قورآن کاکە والله ئەوانە منە ڤۆیسش لۆ دەنێرمە دوێ کودەی بستیانە وایانە ئێوە ئەمریکا ئەردەشەوە ئەمریکا باش والله ها مەلەف لەک مەلەف لەک نەمنێ بزان کودا تەلەفۆن لۆ بکە ئەگە جواب نەدام وەرفەکەی بڵاوکەوە. ئێ باش ئەدەم سەعات 5 سبەینە بۆ دەکەم خۆ لە خەت. سەرۆکی فیفای تەنیسەم کرد. ئێ. گوتم لا بالله ئەزان دەبی میران ئەوەی داوێتن. ئەوە. دانی ئەرێ وەڵا. ئەگە خوا. خواردنمانی نایە کاکە سمبەش زەیتونی دادەنێ ئەمش عەزم لە چی ئەوڕۆ چکرۆ کاکە ڕەقیب ئۆژاکەم ئەو جیرانەمان کاکە حەسەن ئەوڕۆ دۆرمەی و ناردینە کولێرەشمانی نایەوزا بیپسیش چاشمان هەیە دەست خۆش کاک میران. کاکە گڵازی بیدن. ئەگەر تو نەبای ئەمە دەمردین لە برسانە بە جدی. وەرە برۆ قوربان دە خۆیش یەکەم جار نما هەر پێم دەکرێ ناتام دەمێ هەر پێم دەکرێ نا. یەک نەزانێ ئەمە 29 سارمان هاتوو ئەمە گەورە کرد. هاری هات ئەخاوە کوڕمە هەم زانە هیچ بنەتیان بەیز نیە مام. والله والله برێ چێ. باوەڕکەم ناخۆم باز ها لە بەدرینگ و هەدەویست. برای برا پلپێنێ تا پلپێنێ ئێستا درداکە ئەوەی نیبریت ڕسمەشی دەگریت جوان بیناشین بە عەقبیدانی تر بابا خەرک وازانی قشتی جوانی گەنج یا مدەماچ ئەتوو ئام کاتم کولەو کردی من نادیا من و نادیا. ئێستاش سوید بەدەم چاوی وێ. ئارێ وەڵا بووینە مەیکەپ ئارتست. وەڵا گەمۆندە لێ کردبوو. ببورن لێ ئێستا ساڵۆنە داوامان بکەن ناچین. ئارێ وەڵا. ئیشمان زۆر لەسەرە. ئەوانە بدەمێ. چۆنن جەماعەت باشن هیوادارم ئەم کاتێک باش بن بەزە من باش نیمە ئەم نۆ گوت ئەوڕۆ دومین جارە توش سناعی بوو بە جدی لە دنیای بگەڕێت لە سێشت ناخۆشە سناعە خەستەخانە دایرە ئەجا ئەوڕۆ دومین جارە توش سناعی بوو ستا بەو گەرمای دەرەجە حرارەت 50 بوو ئاری مەخۆتی کەلو هەریاتێ ئەوە سەعات چەندەوە 6:20 دقیقە بۆ خۆشتن نەچیمەوە ئارێ ئیشەڵا خوا کاراسانی لە هەموو لایەکی بکا چاومان. سڵاو لە هاوڕێیانی شناپی کاک میران وەک لێرەی نێ کاک میران دەستە دۆرمەش هات زەیتونی ژات زەیتونی بخۆ زەیتون زەیتون بخۆ باشە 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 چۆ کاک میران ئەو جیرانەمان کاکە حەسەن و دۆڵمە هینە کولێرەش بیپسیش چاشمانەیە دەست خۆش کاک میران گڵازی بیدن ئەگە تو نەبای ئەمە دەمردین لە برسانە بە جدی. وەرە قوربان خۆیش یەکەم جار نما هەر پێم دەکرێ ناتام دەمێ هەر پێم دەکرێ ئا یەک نەزانێ ئەمە 29 سارمان هاتوو ئەمە گەورە کردیان. ئەخاوە باوەڕکەم ناخۆم باز ها لە بە درینگۆ هەر دەویست شتێکی بخۆم. لە بە درینگۆ پێ ناشت. ئارێ بەخۆ درینگۆ قەت قەت پێ ناشت. لە خۆ دەدەی. وەرە هایا یاڵا بینە بینە لێرەوە. زەیتون. برای کاک محمد. خشتیکە خشتیکە. گالانی خۆشەویست جەماعەت حەفتی سبەینێیە لە مارەی نایمە دەرێ ئۆرە تاوڵە تاوڵە دەکەین بابە تاڵەی دەکەین ئەوە دوو بە دووشە یەک بە یەکە عەفوەنەوە گەمەی بەراوردە ئالانی براشمە شتانە دەخوا ئەمە بە حیاتی نەمادی تێ نازانین بشخۆی ئارێ وەڵا قاوە تورکش نازم بە عەرەبی و تورکی بەناوکە تێ خارە گەلە خۆشە برادری مسەقەف تەبی ئەوەتەوە لە کلەوە کچێ شەرمەزار نەبووینە. ئەلا دلەکە کۆی باشی کاکا مبالی بەرامبەرە خۆت ڕاگرەوە قسەی بکە مباری بەرامبەرە خۆت ڕاگرەوە بری هاوڕێیا چۆنن باشە لەلا پێ سناپە نەزە سناپەک ڕێک دەکەی جەماعەت هیچ تاقەتم نییە ناوەڵا تو بەس بەوە بە بەرد دری ئەوە پێشان بدری هەلو شخصیات و جوان نیە موبایلی بگریەوە ئۆلۆ شێخ تانچم نوینای زەرجی بەناتی تۆ قسان جوان نیە دەکەی هەلو سمعی تو چی لێکەم چی لێکەم لە بن هەنگری نێم دیسان وەڵا خەرەکەم گلەیی دەکە بەخوای دەی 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 دەی. دەی شەشی مەکە بخە بنیان گرت و تەواو دەی دەی کاکە دەی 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 ئارێ والله دەی جوان جوان کا دەی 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 ئەو بخە بنیان گرت. ئەمە دەبی بڕۆینەوە لەبەرەوەی سبێنێکە بەزمە زۆر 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 خۆشمانە سپێنێ چاوتانە سەر سناپەکەمان بی. سبێنێکە چاوتانە سەر سناپەکەی مەلا قاتیل بی بەزمە زۆر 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 خۆش لەڕێ بە قوربانتان بم. ئارێ بەخوای نەکرا بەخوای نەکرا. پیاوم گوێ لە گەم گەمەی دەکات تازە فێرە تاوڵە بوویمە نییە عەلی نەسە جێ سوڕاندیە ئەحمەد نەسە جێ سوڕاندیە ئەو برادەرە فێری کردین ڕاشانە ئێستا لە هەمیان دەبەمەوە شەنسۆ شەنسۆ تەمەشا تازە قەشمەڕ والله ئەشەدو ئەشەدو بوو خسمانە بن ئێرەی لە بن هەنگری بنانگری شل بووە دەرێن پێت خۆشە ئامە بینە سپلیندۆری بەس قوم لێدا عیب نەبن لە نێرگەلەی باش کاک میران باشە هەیە هەیە واللهش کرد پێش ناو لە بزنامە گۆرەوە قوربان دە والله میرامە والله هەر.